بەڵام کاتان باش دیارە ئێستا من لە سەر ڕێگای کەلار کفریم ئەم ڕێگایە کە بە ڕێگای مەرگ ناسراوە ئێمە کاتێک بێرە داتیە پەڕین ڕووداوێکی هاتوچۆ بووە بە پێی شایەت حاڵەکان کە لێرە بوونە چوار کەس بریندارن بە سەختی سێ کەس لەنا ئەو ئۆتۆمبیلە دەبڵەدا بە سەختی بریندار بوونەوەکو ئاماژەشم پێکرد ڕێگاکە بە ڕێگای مەرگ ناسراوە چونکە ئەوەندە ڕووداوی هاتوچۆ لەسەر ئەم ڕێگایە ڕوودا ئێستا من دەچمە ئەم ناوچەیە ئەگەر مامۆستا ئەم کاتتان باش ئەگەر پێمان بڵێ ئەم هەموو ڕووداوە کە هاوشێوەی ئەم ڕووداوەن لەمسەر ئەم ڕێگایە بۆچی ئەگەڕێنەوە ئەگەر وەکو زانیاری چشە بێت چەند کەس لەم ڕووداوە بریندار بووە بەڵێ دیارە قوربانیەکان زۆرن زیاد لە چوار کەسن ئەوەی ڕاستی بێت بەداخەوە ئەمە ناسیارێکی شارۆچکەی ئێمەیە کە خەڵکی گوندی کانیمارانە لە ئەسڵا پیکابەکە بە تەسەور من هاتمە سەر حادیسەکە تەماشاگم قوربانیەکانیان ڕاکشانەوەتم کاگە زوو بگێنن بۆ مستەشوا لەبەر من ئەیان ناسم ئێستاکە لە سیانیان ڕەکشا بوو دوانیان ڕەکشا بوو یەکیان دیار بووی تر هۆشێکی تیا بوو باش بوو ئەوەیانە بارحاڵ هیوادانی سەلامەت بن بەڵام بەداخەوە ئەم ڕێگاوبانە کە ئەیبینن ئەمە هۆی ئەم ڕووداوانەتانە کە ڕۆژانە بەداخەوە یعنی ئەم ڕووداوانە ئەبینین بەهۆی نالەباری و خراپی ئەم ڕێگاوبانە کە چەند ساڵە بەتەمان ئەم ڕێگاو کەنە دووسیت بەداخەوە تاکو ئێستاگە تەواو نەبووە و ڕۆژانەیش ئەمە قوربانیەکانە کە بەهۆی خراپی ڕێگاوبانەکانەوە ڕوودا بۆچی داوایەکتان لە بەرپرسانی ئیداری ناوچەکە کردووە تاوەی ئەم ڕێگایە ئەوەندە قوربانی لێ نەکەوێتەوە خەڵکی داوا یعنی هەمیشە داوای کردووە بۆچی ئەمە تەواو ناکرێت ئەگە وەکو هاوڵاتیکی ئەم ناوچەیە قسەمان بۆ بکەی ئەم ڕووداوانە بۆچی ئەگەڕێنەوە زیاتر بەڵێ خۆی یەکێک لە هۆکارەکانی ڕێگاکەیە هۆکاری دووهەم ئەوەیە پابەند نەبوونی شۆفێران بە ڕێنمایەکانی هاتوچۆوە کە بەهۆی توندتیژی و سەریعی لێخوڕینی ئۆتۆمبیلەکان بەڵام خۆی گرنگترین هۆکاری ڕێگاکەیە و ئێمە داواکارین لە بەرپرسان ئەمە چەندین داواکاریە نەک هەر من بە هەزاران هاوڵاتی لە گەرمیانە داواکاری ئەوە ئەکەن کە ڕێگاکان خاص بکرێت بۆ ئەوەی قوربانیەکان کەمەوە بێت بەداخەوە تاکو ئێستاکە وەکو پێویست نەهاتنەتە پێشەوە بۆ ئەوەی چارەسەری ئەم گرفتە با بڵێن گرنگە بکرێت بە کە پەیوەندی بە گیان و ڕوح و ماڵی هاوڵاتیانەوە هەیە زۆر سپاس مامەسا بەڵێ من ئەمە ئاماژە بۆ ئەوش بکەم یعنی ڕووداوەکانی هاتوچۆ لە سنووری ئیداریی گەرمیان ئەوەندە زۆرە خەڵکی ناوچەکە ئەڵێن ئەوەندە لە ڕووداوەکانی هاتوچۆدا خەڵکمان لێ دەمرێت ئەوەندە لە شەڕی داعشدا خەڵک لە ناوچەکە نەبووەتە قوربانی ڕووداوەکان هاوشێوەی ئەم ڕووداوە و ڕووداوی دیکەش و ئەگەر هاوکارەکەش مندی منم پێ پیشاندا ئەمە ڕێگای نێوان کەلار کفری ڕێگای نێوان کفری تاوە کۆگاتە سلێمانی ڕێگاکە لە زۆربەی هەرە زۆری جێگاگاکان یەک ئاراستەیە و چەندین ساڵیشە یعنی چەند ساڵیشە حکوومەتی خۆجێی ناوچەکە ئەوێت کە ئێستا دیارە دیمەنەکە سایدێکی دیکە لێرە دروست بکات دی هەر جارە و بە بیانوویەکە جارێکیان بەهۆی شەڕی داعش جارێک بەهۆی خەیرانی دارایی ئەو ڕێگایە چەند ساڵێکە نەیانتوانیوە تەواویکەن بۆ خەڵکی ناوچەکە و هۆکارەکەشی ئەوەی ڕووداوەکانی هاتوچێ بەم شێوازە لە ناوچەکەدا ڕووداو دەکەوێتەوە خەڵک دەبێتە قوربانی خەڵکەم ئەندامە بێ زیانی ماڵی زۆر بە خەڵکی ناوچەکە دەگەیت بەڵێ من دەگەڕێمەوە بۆ لایەوە